زۆر سپاس سڵاوم هەیە بۆ خۆتان و بینەران تاوە نازیوە هەڵگرتەوە بۆ خەڵکەکە و وەزیەتەوە تازە هاتوسە بەڕۆ لە ئەفغانستانە من پێم وایە ناتوانین ئێستا بڵێن کە حتمما بەباری باشا ئەچێ ئەوە کە معلومە بەداخەوە تاڵەبان دەستی گرۆ بەسەر ئەفغانستانە جارێکی تر و ئەیەوێ ئەو قەوانین و سوننەت و بیر و بۆچوونەی وا خۆیان بوویانە بەسەر خەڵکا دایسەپێنن. من وازانم تەنیا ئیمکانێک وا هەس ئەویش ئەوە کە خەڵک وەزیەتیان باشتر بێ ئەوەسە کە خەڵک لە مەقابڵ تاڵەبانە نە تەنیا خەڵکی ئەفغانستان بن بەڵکو خەڵکی سەراسەری دنیا خەڵکی مەنتەقەکە کۆمەک بە خەڵکی ئەفغانستان کەن و لە بەرابەر تاڵەبان و ئەو قەوانین و سوننەتگەلە وا گەرەکێ دایبمەرزێنێ نەیەڵن مانعی بن ئەنا ئەگەر وەز ئاوا چێتە بەرۆ من پێم وایە وەزیەتێ وا بەسەر خەڵکا هاتووە چاوەڕوانی ئەوەی لێ ناکرێ کە وەز باشتر بێ ئەلئان لە دڵەڕاوکێیان ئەلئان نگەرانن مەعلوم نییە چیان بەسەر دێ مەعلوم نییە هەرچەند تاڵەبان بەعزە قەوڵگەلێکی داوە یا وتوێسی کارمەندەکان یا ژنەکان فڵان فیسار لەسەر کار خۆیان بن بە ڕعایەت حجاب یا فڵان، وەلێ با تەوەجوه بە ماهیەتی ئەوان، تەفەکوری ئەوان، قەوانین و بۆچوونێ ئەوان هەسیان و دفاعی لێ ئەکەن و بەحسی ئیماراتی ئیسلامیەکەن، من پێم وا نییە وەزع بەرەو باشە بچێ بەڵکو خراپترە بێ و تەنیا عەرزم کردن تەنیا ڕێگەیەک و تەنیا ئومیدێک وا بێ ئەویش ئەوەسە کە هەم خەڵکی خۆدی ئەفغانستان بە پاڵپشتی خەڵکی سەراسەری دنیا و خەڵکی مەنتەقەکە بە تایبەت بتوانن لااقەل بەربەسێک، سەدێک، مانعێک دروست کەن لە مەقابڵ تاڵەبانا کە بۆی ڕەحەت نەبێ هەموو ئەو قانوونە زدە ئینسانیانە بە تایبەت قانوونی زدە ژن و ئەو سوننەتانە وا هەسیان بەسەر خەڵکا دایسەپێنن. باشە لامان کاتدا کاک ساڵح وتەبێژی تالیبان باسی لەوە کرد لە دوای کشانەوەی هێزەکانی ئەمریکا وتی ئەم شکستەی ئەمریکا مەوانەیەکە بۆ تەواوی داگیرکەران و بۆ هەموو جیهان پێ دوای ئەمەی ئەمریکا شکست بوو یاخود سیاسەتی لە پشتەوە بوو کە لە دوای نزیکی 20 ساڵ جارێکی تر ئەفغانستانی بەجێهێشتەوە. من پێم وایە ئەمەی ئەمریکا کە کشاوە مەجبور بوو شکستێ بوو و پێم وایە هەر لە زووە ئەمریکا لە مەنتەقەکە و ئەوە کە لەشکرکێشی کردوە بۆ وڵاتانی تر بە تایبەت کەنداو یا ئێمە پێڵێن خەلیج ڕۆژ بە ڕۆژ وەختێ چاوی لێیەکەی مەسەڵەن شکستی خوارەوە ئەلعان تەنیا بە نظر من بە ئەفغانستانەوە ناوێسێ شاید لە داهاتوویەکی نزیکە ئەلعان وتیانە تا ئاخری ساڵی 2021 لە عێراقیش پاشەکشێ ئەکەن لە وەزیەتیان لە لوبناان یا لە یەمەن یا لە باقی شوێنەکانی تر باشتر لەوە نییە دیارە فشاریان بۆ هاتووە بە نظر من سیاسەتی ئەوە کە نەزمی نوینی دنیاییان پێوت بە فارسی یا ئەو نەزمە تازەوە قدرەتهای قدرەتی گەورەی وەکو ئەمریکا دای سەپان بەسەر خەڵکا لە منتەقا و کەسانی خۆی دانا لە جێی ئەوانە وا بەرحاڵ لە حکوومەتا بوون ئەمە بە نظر من بە کشانەوەی لە پاکستان و دواییش بە زووی کشانەوەی لە ئێراق، بە نەزەر من ئەمە شکستێکی گەورەیە بۆ ئامریکا و بۆ بارحاڵ ئەو کەسانە وا لە ئەترافی ئامریکا بوون. ئەلعان وەختێ چاوی لێ ئەکەی هەم لە هەیئەت حاکمەی ئەمریکا کەسێ وەکوو بایدن وا قسە ئەکا یا وەزیر خارجەی وا یا پنتاگۆن و ئەوانە بە نێوچاوانیانەوە بە قسە و باسیانەوە بە بۆچوونیانەوە دیارە کە بە نظر من لە پاشەکشەیان و شکستیان خواوە لە مەقابڵ هێزێک وا خۆیان دەورانێک کۆمەکیان کردوە هاتوونەسە سەر دەور ئەو هێزانە وا بوونە مڵۆزم بۆ بۆ ئەمریکا لە مەنتەقەکە هێزگەلێ بوون بە قسە و باسی خودی هیلاری کلینتۆن وەزیری خارجەی ئەو کاتە خۆیان دروستیان کردوە لە هەموو شوێنێکا دوایی بوونەسە مەڵۆزم بۆ خود ئەمریکا بۆیە من پێم وایە شکستی سیاسەتی ئیمپریالیستی ئەمریکایە لە مەنتەقەکە زۆر باش و زەرەر و زیانی لە ئەو سیاستانە باشە بەڵام کاک ساڵح ئەوەمان بیر نەچێت کاتی خۆی کە ئەمریکا چووە ئەفغانستانەوە بە بیانووی ڕێکخراوی قاعیدە چووە ئەفغانستانەوە بەڵام خۆ تا ئێستا ئەو ڕێکخراوە کۆتایی پێ نەهاتووە چەند جار ئەمە خۆیان باسیان لەوە کردووە کە تا ئێستا ئەو ڕێکخراوە بەردەوامی هەیە و لەوانیش ڕێکخراوی داعشی خۆراسانیە مەترسیدارتر. کە چەند ڕۆژی ڕابردوو تەقینەوەی گەورە بوو لە کابوڵا و چەندین کەس و چەندین سەربازی ئەمریکیش بوو بە قوربانی. بەڵام ئەگەر ئەمە بیانوەکەشی ئەمە بوو خۆ هێشتا ئەم ڕێکخراوە کۆتایی پێ نەهاتووە کە گەڕایەوە. ئەڵبەتە ئەوەتان عەرز کەم بەرزە من ڕێکخراوی ئەلقاعدە وەکو جاران نەماوە یانێ ئەو دەورانە وا ئوسامە بن لادن بوو تەشکیلاتیکی لە سەراسەر دنیا بوو لە ئەفغانستانا پایگای زۆر گەورە و ئەوانەی بوو منیش ئەزانم ئەوەم قەبوڵە کە هێشتا هەر هەن و بە تایبەت بە نەزەر من ئەمە کە تاڵەبان قودرەتی گردۆسۆ لە ئەفغانستانا، ڕێکخراوی ئەلقاعدە مومکنێ بۆ ماوەیەک زینووتر بێ، فەعالتر بێ، دەست کات بە بەعزێ لە فەعالیەتەکان خۆی لە وڵاتەکان و لە سەراسەر دنیا، بەڵام من پێم وایە تازە ناگاتە ئەو ئاستەی وا ئەو دەورانە وا ئوسامە بن بەلە وە ئوسامە بن لادن بکوژێ. بۆیە من وەختێ چاوی لێ بکەین علی العموم نە تەنیا لە ئەفغانستانا علی العموم ئەم سیاسەتەی ئامریکا و قودرەتهای غەربی لە مەنتەقەکە شکستی خواردوە و هەر ئەوە ئێوەش ئیشارەتان پێکرد خۆ بە جۆرێک ئەلقاعدە ماوە ئەی بۆ پاشەکشەیەکەن باش ئەمانە من کەواتە وازانم مەترسی ئەوەی توانایی لێ ئەوەیان کرێ کاک نەماوە. ساڵح کە جارێکی تر ڕێکخراوی قاعدە یاخو مەترسی هەبێتەوە بۆ سەر وڵاتانی دراوسێ و پەل بهاوێتەوە بە تەواوی جیهانیش با بڵێین جارێکی تر ئەگەری بەڵێ من من دروستبوونەوەی هەیە پێم و وایە چی بەسەر دێت؟ من پێ من پێم وایە هەروەها کە عەرزم کردن مادام تاڵەبان قودرەتی گروە تاڵەبان و ئەلقاعدە و داعش و هەموو ئەو گروپە ترۆریستە ئیسلامیانە هەمویان هەر وەکو یەک وان بەڵام لە مواردێکا چوزانم لەسەر قودرەت، لەسەر دەسەڵات، لەسەر هینێ ئیختلافات و وردە مشکلاتێک تێتە بەرەو بۆ لایەن، بەڵام من پێم وایە مادام لە ئەفغانستانا قودرەتیان گروە، داعشی خوراسان هەس و حەتا بە نزەم نەوێتە بایز ئەوە داعش لە کوردستانیش و لە ئێراقیش سەر بەرزۆ کە قودرەتمەند تر بێ، حەتا زۆر باش. بەعسێ لە حیزبە ئیسلامیەکان لە کوردستانی ئێراقا وا هان لە دەسەڵات و پارلمانە لە هاتنەوەی یا قودرەتگیری تاڵەبان لە ئەفغانستانا بە ئاشکرا دفاعیان کردوە بۆیە من پێم وایە زەمینە لەبار ئەبێ بۆ ئەوە جارێکی تر ئەلقاعدە و هەموو ئەو هێزە ڕەشانە کە خەڵک باش. ئەکوژن لە بەڵام شەقام و هەندێک لە مەدرەسە و چاودێرانیش کاک ساڵح خوێندنەوەی ئەوەی بۆ کەن کە لە ئێستادا ئەمریکا تاڵیبانی زینوو کردەوە و جارێکی تر کەوان سوننە مەزهەبن و لە ئێستاشدا ئێران وڵاتێکی شیعە مەزهەبن ئەمەش بۆ لێدانێک بێ لە ئێران و دژایەتی کردن بێ ئەمە تا چەند ڕاستە؟ من ئەسڵەن پێم وانییە ئەمە ڕاستە، ئیتفاقەن هەرچێ کەس ئەزانێ دوو سێ مانگ لەمەوبەر ڕەهبەرانی تاڵەبان چوون بۆ تاران و حەتا بە جۆرێک خەریکن لەگەڵ ئێرانە مزاکرەیان هەیە حەتا عەلی خامنەیی باس لەوەی کرد کە ئەوە کە ئێمە مناسباتمان چۆن بێ لەگەڵ تاڵەبان بەستگی بەوە هەیە کە تاڵەبان چیەکا؟ من پێم وایە نە تەنیا هیچ دژایەتیەکیان لەگەڵ تاڵەبانا ناکەن فعلەن لە حاڵ حازرا بە نزەر من مقدارێک هاوسویی و هاوجەهەتیان هەیە بۆ پێکەوە کار کەن بەرابەر بە جبهەی ئازادی خواز یا حەتا چزانم غەرب و ئەوانە بە قەوڵ ئەوان مقابڵە بکەن جمهوری ئیسلامی لە هەر دەرفەتێک لە هەر هێزێک لە هەر گروهێک ئیسە شیعە بێ سوننی بێ حەتا چوزانم حەتا لادینیش بێ لامەسەبیش بێ کەڵ وەرەگرێ بۆ ئەوە خۆی سەقام گیر بێ بۆچی مەسەڵەن ڕوسیە خۆ نە مسوڵمانن نە شێعەن نە سونین وەلێ باشترین موناسباتی لەگەڵا هەیە بۆ ئەوە خۆی پێ ڕاگرێ و خۆی پێ بە دەسەڵاتر و بە قودرەتمەندتر کا بە تایبەت لە ئەم سەردەما کە ئێستا کەوتونەسە بەر لافاوی تەزاهورات و ئیعترازاتی باشە کاک خەڵکی ساڵح باست لەوە شارەکانی کرد وتت ئێران. ئەگەری هەیە لە 2023 دا عێراق جێبێڵێ یاخود ئەم دۆخە بخوڵقێت ئایا هیچ خاڵێکی هاوبەشمان هەیە ئێمە لەگەڵ ئەواندا لەیەک بچێ و لەگەر ئەم دۆخە بخوڵقێ یاخود لەوانەیە هیچ مەسڵەحەتێک یاخود هیچ خاڵێکی نەبووبێت کە وا بکات هێزەکانی ئەمریکا لە ئەفغانستاندا بمێنەوە بەڵام ئایا لەوانەیە لە عێراقدا کۆمەڵێک بەرژەوەندی هەبێت دەکرێت ئەمە دوو شتی لێک جیاواز بن و ئەمە دووبارە بێتەوە؟ من پێم وایە ئەو وەزعەوە ئەلئان ئەمریکای تێکەوتو لە کول مەنتەقەکە بەرەو ئەوە چێ ئەو مەسڵەحەتانەیش وا هەسی بە فەرز چوزانم خۆ ئەمریکا بۆ حقوق بەشەر و مافی مرۆڤ و ئەوانە بەرعەکس ئیدعایەک وا هەسی نەهاتۆ سەر مەنتەقەکە هاتووە بۆ ئەوە تاڵان و بڕۆکە هاتووە بۆ ئەوە قەدەر قودرەتی خۆی بەسەر خەڵکا داسەپێنێ هاتووە بۆ ئەوە نەوت و گاز و لە ئەفغانستانا بەتایبەت کە شتێکی زۆر موهیم هەیە دەیان بەرابەر تەڵا ئەرزشی هەیە لیتیۆمی پێ ئێژن بەڵام خب مەجموعەن وەختێ ئیسە لە یەکی ئاتۆ زایەکی زۆری کردوە لە. ئەم لەشکر کێشیا بۆ مەنتەقە من پێم وانییە بە خاتر مەسڵەحەت گەلێکی بچووک حەتا ئەگەر لە ئێراق و لە کوردستانیشی بێ بمێنێتەوە مەگەر شتگەلێکی تازە لە چەند مانگی ڕابوردووە بێتە بەرۆ ئینسان ئەوەختە ئەتوانێ بە دێقەت قسەی لەسەر بکا بیری لێ بکاتەوە وەلێ ئەوە وا ڕەوتەکان چۆن ئەچنە بەرەو من پێم وایە لە ئێراقیشا مەجبورە بن و حەتا ئەو گروپە حەشدی شەعبی و نازانم ئەوانە وا ئێوە گشتان ئاگادارن و ئەیانناسن زۆریان هەروێژن ئەبێ حەتا ئەوانیش وا مشاورن هێزە نزامیەکە هیچ سەهلە باقیشە چێتە دەرەوە لە مەنتەقە و تاوە نازەیش وا هەڵەگەڕێتۆ ئەوان خەریکن تەسمیم لەسەر ئەوە ئەگرن هیچ هێزێکیان لە ئێراقیشا نەمێنێتەوە وەلێ بە نەزەر باش من عەلا رەغم گشت ئەمانە هێشتا وەزعیەتی جامعەی زۆر ئێراق و باشە بەڵام ئەفغانستان کاک ساڵح با بیرمان تەفاوەتگەلێکیان هەیە نەچێت بەیەکەوە. ئەگەر ئەگەری هەوە بێت هەرچەند دوێنێ کونسوڵی ئەمریکا باسی لەوە کرد لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا وتی تەنها لە کۆتایی ساڵدا هێزە شەڕکەرەکانمان لە عێراق دەکشێنینەوە بەڵام ئەگەر ئەمە ڕووبدات ئەگەر زۆر بە کورتی سەرنجی خۆتم پێ بڵێیت دۆخەکە چی لێ دێت لە عێراقدا ئایا هاوشێوەی ئەوان دەبێت یاخود جیاواز دەبێت؟ من پێم وایە بە ناتوانین بێژین وەک ئەوە یا وەها نابێ من پێم وایە بەستەگی هەست بە ئەوە کە غەیرەز ئەو هێزانە هاتنە ساحەکە و سابتیان کردووە و نیشتانیان داوە لە مەنفەعەتی خەڵکی هەژار و بەش مەینەتی ئەو جامعە هیچ چینێکیان نەکردووە ئەگەر ئەگەر خەڵکی بەش مەینەت ئەگەر حزبە سیاسیەکانی ئازادیخواز ئەگەر چەپەکان ئەگەر دڵسۆزانی خەڵک بجوڵێنەوە و یارمەتی بکرێن لایەن بەشەرێتی متەمەدن لە سەراسەر دنیاوە ئەتوانێ وەزعەکە بە بارێکی ترا بگۆڕێ وەها نییە سەرنوێشتی ئێراق یا حتا سەرنوێشتی ئیستای ئەفغانستان حتمما ئەوەیە وا ئەلئان نەیبینین من پێم وایە بەستەگی بە بەرامبەرکێ مەقاومەت دفاع لە ئازادیەکان لە حەق و حقوقی خۆیان لە مەنتەقەکە بەتایبەت لە ئەفغانستان لە ئێراق لە مەنتەقەی خەلیج و ئەوانە هەیە چەنێ ئەم سیاسەتی تاڵەبان و داعش و ئەوانە ئەچێتە بەرۆ و چەندێکیش ناچێتەوە من پێم وایە بەشەریەت مەجبورە دفاع کا لە خۆی لە مقابڵ ئەم هێزە ڕەشانەوە ئاواز ژیانیان بە خەڵک تەنگ کردووە. بەڵێ کاک ساڵح هەڵبەتە من پێم خۆش بوو زیاتر گفتوگۆکەمان درێژەی هەبێت بەڵام من کاتم نەماوە سپاس بۆ بەشداری کردنی ساڵح سەرداری شارەزای کاروباری ئەفغانستان و هەروەها چاودێری سیاسی لە ناڤین لەگەڵمان بووی سپاس بۆ بەشداری کردنت. زۆر سپاس. بەڵێ بەڕێزان لە ئێستادا ئاز لایڤێکی هاوکار.